ئەگەر بێت و پارێزگاری شار والی شار کە بەرپرسی یەکەمی ئەم شارەیە و سەرۆکی وەحدەی ئیداری و ئەمنی ئەم شارەیە ئەگەر بێت و بڵێ من ئاگام لەم بارودۆخە نەبووە بەڕاستی بۆ زۆر ناشرینە و لەسەری کەوتووە. ئێمە دوا هەواڵ کە پێمان گەیشت کە گوایە تاکو ئەم چرکە ساتەش فەرمانی دەستگیرکردن هەیە بۆ دوان لە مامۆستایانی ژێر خێوەتەکە مانگرتوان کە یەکێکیان بەندەیە بەرزان دەلۆ ئەوەی تریان مامۆستا محەمەد جەلیلە تا ئەم چرکەش پێمان گەیشت کە ئێمە فەرمانی دەستگیرکردنەکانمان ماوە و ئەوەشی کە بڵاو بوویەوە لە ئەمڕۆ دوێنە کە گوایە لەلایەن والی شارەوە پارێزگاری کەرکووکەوە لیژنەیەک پێکهێنراوە بۆ ئەوەی تەقەسی الحەقایق بکات بەدوای ڕاستی و دروستی ئەم بابەتەیا بگەڕێ. بەڕێزان ئەمە ڕاستییەکە و ناشاردرێتەوە. ئەگەر بێت و پارێزگاری شار والی شار کە بەرپرسی یەکەمی ئەم شارەیە و سەرۆکی وەحدەی ئیداری و ئەمنی ئەم شارەیە ئەگەر بێت و بڵێ من ئاگام لەم بارودۆخە نەبووە بەڕاستی بۆ زۆر ناشرینە و لەسەری کەوتووە ئەگەر بڵێت ئاگام لێ بووە بە هەمان شێوە لەسەری کەوتووە بۆیە ئێمە پێمان وایە ئەم لجنەی کە تەشکیلی کردووە بۆ پەردەپۆشکردنی ئەو ڕەفتارە ناشرین و قەیزەوانەیەکەوە هێزە دەمامکدارەکانی ژێر فەرمانڕەوای جەنابیان مامۆستایان کێش کرد بەناو جادەکە ئەگەر پێیان وابێ شکۆی مامۆستایان شکۆی فەرمانبەر و شکۆی موچەخۆری هەرێمیان لە ناوچە ناکۆک لەسەرەکان لە کەرکوک کە دەنگدەرانی خۆیانن ئەگەر پێیان وابێ شکۆیان بەوە شکاندووە بەناو جادەکان پەلکێشی کەن وەڵاهی برام من پێم وایە شکۆ خۆیان شکاندووە و پێشم وایە ئەو شکۆیان بۆ ناگەڕێتەوە بە بۆیەکردنی چەند جادەیەک و سەبکردنی چەند کۆڵانێک و ئەوە مێژوو تۆماری کرد چووە مێژووەوە یاری پێویستە بۆ لە بۆ دوا ڕوویەکی ئەیان هەبێ یاخود دەمامکێک بکەنە دەم چاویان و ئەو جا بێنە ناو جەماوەرە و خەڵکەوە. نوێنەری مامۆستانی تێدا لە ناو لیژنەکە؟ چۆن مامۆستا بڵێ بەس سەبارەت بەو لیژنەی کە پێک هاتووە ئێمە کەسی ئێمەی تیا نییە بە هیچ شێوە خۆی لە ناو خۆیانە پێکیان هێناوە پێشمان وایە ڕابردوویەکی زۆر تاڵمان هەیە لەسەر پێکهێنانی لیژنەکە هەر بابەتێ بۆی بیانەوە سەرنوقمی کەن و دایمرکێنەوە لیژنەیەکی پۆ پێک دێنن ئەو لیژنەیە تەنها بۆ ئەوەیە بابەتەکە کۆن بێت و بڕوا بەسەریا و بڵێن پارێزگاری کەرکوک ئەوەتا ئەیەوێ تەقەسی حەقایق بکا و بەدوای ڕاستیەکان بگەڕێ و پەردەپۆشکردنەوەی چیتر. کۆتا بۆچوونی دەستەی مامۆستایانی خوێندنی کوردیمان ڕاگەیاند سەبارەت بەو حەدەسەی کە لێرە ڕوویدا، ئێمە تا ئێستا دوو مامۆستامان ئەمری گرتنی هەیە، بەندە لەگەڵ مامۆستا بەرزان ئەمڕۆ تەئکیدمان کردەوە لە مەحکەمە ئەمرەکەمان باقیە هێشتا خێمە و کەلوپەلەکانمان هەر دزراوە هێشتا هەر نەدراوەتەوە بە هیچ شێوەیە لیژنەیەک دروست کراوە ئێمە قەنەعەتمان بە لیژنە و وەرە بڕۆی لیژنە نییە پێمان وایە کە لیژنە هەر کات بەسەربردنە ئێمە لەسەر هەڵوێستەکانی خۆمان بەردەوامە بین و دوای فترەیەکی تر و دوای ماوەیەکی تر بە کۆبوونەوە بڕیار دەدەین و دێینەوە ئێرە.